دکتۆر گیان بەخێر بێیت. بەڕێزی دووبارە سوپاس. سڵاو بەخێر لێ بێیت. بەڕێزی سوپاستان ئەکەم بەڕێز. دکتۆر خۆت لەگەڵ گۆڕینی مۆبایلە بەینت چۆنە؟ بەڵێ بەیانیتان باش بەیانی باش. بەیانی بینەران باش. لە ڕاستیا من بە نیسبەت خۆمەوە بە پێی پێویستی مۆبایل ئەگۆڕم زۆر پێویست ناکات بەردەوام مۆبایل بگۆڕی یانی ئەو کاتێک کە پێویست دەکات بە چەند ساڵێ جارێ ئەتوانی مۆبایلەکەت بگۆڕی و بیکەی بە version ێکی تازە ئەگەر پێویست کە ئەو application انی کە لەسەرێتی یان خێرایەکەی زیاکە یان ئەو application انی کە لەسەرێتی گۆڕانکاریان بەسەرا بێنی وێنەما خەڵکیش هەیە حەزەکات وەکو بەڕێزتان ئاگام لێ بوو کە باسی ئەوەتانە کرد زوو زوو مۆبایل بگۆڕی بەڵام زۆر زۆر گۆڕینی مۆبایل بۆ خۆی ڕاستە خۆشە یعنی هەموو جارێک ئامێریی تازەیەتە بەردەسێ لەگەڵ تەکنەلۆژیای تازە لەگەڵ مۆبایلێکی نوێ کارەکەی بەڵام ئەویش بۆ خۆی کۆمەڵێک زیانی هەیە دوای باسێک. باشە دکتۆر پێمان بڵێ کەسێکی نزیکی خۆت کە حەزی لە گۆڕینی مۆبایل بێ و جیاوازێکمان بۆ بکەیت لە شێوازی بەکارهێنانی مۆبایلەکەی تۆ لەگەڵ مۆبایلەکەی ئەوە. بەڵێ بە شێوەیەکی گشتی ئەوانەی کە با بڵێین ئەمڕۆ زانین کە گەنجن هەرزەکارن بۆ نمونە یان لە تەمەنی گەنجیان حەزیان لەوەیە کە نوێگەری بکەن و زۆرتر مۆبایلەکان بەکارێنن بەهۆی ئەوەی کە زیاتر بەشداریەکەن لە تۆڕە کۆمەڵایەتەکانە و چاتەکەن لەگەڵ هاوڕێکانیا و بەڵام کەسێکی وەکو من یا کەسێکی یەکێک کە با بڵێن گەشتوەتە تەمەنێک کە ئەزانێت چۆن بەکاری بێنێ و ئەزانێت بە پێی پێویستی بەکاری بێنێ زۆر لەوانەیە مهتەم نەبی بەوەی کە زۆر مۆبایل بگۆڕی یان زۆر بەکاری بێنی ئیلا بەپێی پێویستی نەبێ بۆ نمونە ڕۆژانە چەند call ێکت هەیە ئەیکەی یان جوابی چەند message ێک ئەیتەوە بەپێی پێویستی بەڵام ئەوەی کە بینین بەداخەوە یانی ئەمڕۆ لەبەرەوەی شتەکە زۆر موغریە و سەرنجڕاکێشە و ئەتوانین لە ڕێگەی mobile device ەکانەوە و ئامێرە ئەلکترۆنیە زیرەکانی کە هەیە بچیتە هەموو تۆڕەکانەوە و سەیرەکەی خەڵکانێکی زۆر بەڕاستی بە شێوەیەکی ناتەندروست بەکارێن و زیا لە حەدی خۆی یانی ئیهتیمامیان پێیاوە کە گەر ئەو کاتەی لەوەیا سەرفی ئەکەن لە شتی با لە شتی باشی ناو مۆبایلەکە سەرفی کەن قەیناکە بۆ نمونە خۆت فێری زمانێک بکەی خۆت فێری بەرنامەیەک بکەی یعنی بۆ ئەو شتانە بەکاری بێنی یعنی تا حدێک معقولە بەڵام ئەگەر هەر بۆ بۆ شتی تەرفیهی بێ بەڕاستی زۆر زیانەگەێنێ لە چەند لایەنێکەوە کە توانین دواتر ئاماژەی پێ بکەین. زۆر باشە ئێمە هەموو ساڵێک ئەبینین لەوەی کە مۆبایلی تازەیەت و ئاماژەشت بۆ کرد لەوەی کە گەنجەکانمانێ و زۆر کەسی دیکەشمانێ با من خۆشم دەرنەکەم لەوان خۆشم یەکێکم لەوانەی کە حەزەکەم ساڵانە کە مۆبایلێکی تازە دەرئەچێت منیش مۆبایلەکەم بگۆڕم بۆ مۆبایلە تازانە بەڵام لەگەڵشە مۆبایلەکەی خۆشم ئەیەم بە کەسێک لەوەی کە سوودی لێ وەربگرێت لەوەی کە بتوانێت بەکاری بێنێتەوانێ و ئەویش بتوانێت وەکو مۆبایلێکی تازە بێت بۆ ئەو کەواتە ئەگەر ئێمە وا بکەین ئەمەش ئەتوانین بڵێین هەر ئەچێتەوە ئەوەی کە زیانی هەیە کە هەموو ساڵێک لەگەڵ دەرچوونی مۆبایلە من مۆبایلەکەم بگۆڕم. بەڵێ ڕاست. بەکارهێنانی مۆبایلی تازە واتە مۆبایلە کۆنەکەت بە شێوازێک لە شێوازەکان ئیهمالەکەی یا ئەوەتا بەجێڵی لە شوێنێک و بەکاری نانیتەوە لە ئەڵێی با دەست کەسی تر نەکەوێ لە شوێنێکا دایانی شوێنێ لێگرێ و هیچ سوودێکی لێ نابینی یان جاروبارە گەڕیتەوە سەری سەی ڕسمێکەکەی یان ئەگەر ئەگەر بتەوێت لەو کاتی کە مۆبایلە تازەکە دەکڕی هەموو شتەکانت بکەیتە سەر مۆبایلە تازەکەت ئەوە باشە بەڵام ئەوەی جەنابی شتێکی بۆ خۆی بە لایەک لە لاکان باش نییە لەبەروی ئەو داتایانی کە تۆ هەتە لەسەر مۆبایلەکەت ئەو account انی کە تۆ هەتە ئەگەر نەیتە دەست کەسێک کە کەسێکی خۆت بێ یا ئەمین بێ بۆی هەیە تووشی زیان ببی یعنی ئەوە بۆ خۆی کێشەیە ئەبێ بزانی ئەو مۆبایلی کە هەتە ID تۆیە شوناسی تۆیە ئیمێڵەکەتی لەسەرە account ەکانتی لەسەرە ئەبێ بزانی ئەو داتانی کە لەسەر لەسەرێتی زۆر زۆر گرنگە دەست خەڵکانێک نەکەوێت کە بۆی هەیە سبێنە زەرەر لێ بن عەفوم کە بە ئەمەش تەواو کەم یاخود ئەچی یەی فرۆشیت هەندێک کەس نای هەدیەی ناکە ئەچی فرۆشێ لە دوکانێکی فرۆشێ لە بازار نازانێ بە کوێ فرۆشێ ئەم کەسە ئەگەر بۆ نمونە کەسێ بێ بە دوای مەعلوماتی تۆیا بگەڕێ یا بە شێوەیەکی گشتی بە دوای مەعلوماتی خەڵکا بگەڕێ بە ئاسانی ئەتوانێ ئەو داتایانە وەربگرێتەوە و یانی بەکاریان بێنێتەوە بە شێوەیەکی خراپ. زۆر باشە ئەتوانین بڵێین بە خۆشحاڵیەوە ئێستا ئەو کەسانەی کە تەکنەلۆژیا بەکارێنن شارەزایەکی زۆر زۆر باشیشیان لە تەکنەلۆژیا هەیە کاتێک کە ئەگەر مۆبایلە تازەکەی کڕی ئەگەر بتوانێت هەرچی ئەکاونتەکانی هەیە و هەرچی بابەتێکی هەیە بیخاتە سەر مۆبایلەکەی دوایش هەر پاکە بەکرێ ئەگەر format یشی کرد بە مۆبایلەکەی. بەڵێ هەندێ جار بە format ئیشەکە تەواو نابێ جاری وایە پێویست دەکات تۆ لە account ەکانێ دەرچی ئەمە ئەمە یەک دووهەم ئەو داتایانەی کە هەتە با بڵێین تەشفیریان کەی سێهەم ئەگەر بتەوێت بە تەواوەتی بە تەواوەتی نەجاتێ بێ لەوەی کە نەترسی یانی نەجاتێ بێ لەوەی کە ترسێ نەبێ لەوەی کە زانیارەکانێ باشتر وایە تەلەفی کەی لەوە باشترە کە بیفرۆشی بە چەند دۆلارێکی کەم و. ئیحتیمالی هەیە کە دەست خەڵکانێ بکەوێ کە زەرەری لێ بدەن. بەڵام دکتۆر کە من لە سەرەتای بەرنامەکەشا باسم لەوە کرد ئەمەی پەیوەند کارێکی باشە لە یەک ڕووەوە باشە لەو ڕووەوە کە ئەم مۆبایلە چی لێت کە تۆ هەموومان چەکمەجەیەکمان هەیە لە ماڵەوە تاکێکمان هەیە لە ماڵەوە پڕمان کردووە لەم ئامێرە تەکنەلۆژی و ئامێرە زیرەکانە بە مۆبایلیشەوە کە بەڕاستی نازانین بۆچی هەڵمان گرتووە بەڕاستی ناشتوانین فڕی بین نازانین چی لێ بکەین باشە کەواتە ئەم کاری کە پەیوەندی کات کارێکی باشە لەو ڕووەوە. بەڵێ لەو ڕووەوە کارێکی باشە کە تۆ زۆر ئامێر ناهێنیتە وڵاتەکە و زۆر یانی ژینگە پیس ناکەیت و زۆر مەسرەفێکی زۆر ناکەیت و پارێکی زۆر لەم وڵاتە ناچێتە دەرەوە بە ئامێرە ئەلکترۆنیەکان کە توانی reuse ی کەیتەوە بەکار بێنیتەوە بۆ کەسانی تر. بەڵێ. و ئێستا با بڵێین خەڵکانێک هەیە ئەچن ئەیفرۆشنەوە بەو خۆیان لێ نەجاتێن خەڵکانێک هەیە لە لای خۆیانی هێڵنەوە خەڵکانێک هەیە ئەتوانن بەکاری بێننەوە بە تایبەت ئەوانی کە شارەزان پارچەکانی هەڵەوەشێننەوە با بڵێین هەڵیەوەشێن پارچەکانی لێ دەرێنن ئەو پارچانەی بەکارهێننەوە ئێمە ئەزانین ئەو مۆبایلانی کە بەکارێن هەندێ پارچەی تایە بە ئاڵتون ڕووپۆش کراوە ئەمانەی ئیسفادەی لێکرێتەوە ئەتوانی مایکرۆفۆن و speaker و ئەمانی لێ دەربێنیتەوە هەندێک پارچی هەیە ئەگەر دەست کەسی خۆی کەوێ با بڵێین ئەوانی کە سیاناکەن و maintenance و وەستا و ئەمانن بە شێوەیەکی گشتی ئەتوانن ئەوانەی ئیسفادەی لێ بکەنەوە speaker ەکەی بەکاربێننەوە بۆ شتی تر مایکرۆفۆنەکەی بەکاربێننەوە یاخود هەتێ هەندێ جار ئەتوانیت بەکاری بێنیتەوە بۆ ڕەسم گرتنێک لە ماڵەوە ئەگەر بتەوێت یان شتێکی تیا save کەی یان زانیاریەکە تیای ماوە ئەتوانی بەکاری بێنیتەوە بەڵام هەندێکشی لەگەڵ ئەوەی کە با بڵێن چوار ساڵ پێنج ساڵ دە ساڵ هەڵیەگریتر دوایەوە نازانی چی بکەی لەگەڵ خۆڵا ڕوا و خراپە بێ ئێستا شەریکات هەن لە تایوان و لە سین و لە یابان و لەمانە کەوتونەتە ئەوەی کە ئەو مۆبایلە کۆنانە یا ئەو device ە کۆنانەی کە با بڵێن ئەلکترۆنین وەریەگرنەوە کۆیەکەنەوە و بە شێوەیەکی باش با بڵێین recycle ی ئەکەن و هەندێ پارچەی تیایە تەلەفی ئەکەن هەندێکی بەکارێننەوە بەڵام شەریکاتیش هەن ئەوەمان لەبیر نەچێت لە ڕووی security وە بێ ئاگاداری ئەوە بین کە ئەگەڕێن بە دوای داتا و زانیاری خەڵکە بۆی هەیە لە ڕێگەی ئەو مۆبایلانەوە زانیاری کەسی خەڵکیان دەست کەوێ یا بەتایبەت ئەگەر کەسەکە کەسێ بێ با بڵێین لە مەنسەبێکا بێ لە مستەوایەکا بێ بێ زۆر ئاگاداری ئەوە بێ کە ئەو مۆبایلی کە تەلەفەکە بە شێوازێ تەلەفی بکا دەست خەڵکانێ نەکەوێ کە بتوانن زەفەری پێ ببەن و یانی ئەگەر بترسێ لەوەی کە ئەو زانیاریانەی بە تایبەت بۆ نمونە شەریکەیەک یا دەزگایەک کە زانیاری بەلایەوە گرنگە ئەبێ ئەو ئەو مۆبایلە چۆن کاغەزێک ئەکەیتە shredder ێکەوە ئەی ئەی تەلەفی ئەکەی ئەبێ ئەو مۆبایلە تەلەف کا وەینەما خەڵکێک هەیە بە دوای ئەو زانیاریانە گەڕێ وە لەوانەیە دواتر بیفرۆشێتەوە لەوانەیە دواتر بەکاری بێنێتەوە تۆ نەزانیت. باشە دکتۆر هەندێک لە کۆمپانیاکان و بە دیاریکراوی کۆمپانیای ئەپڵ لە ساڵی 2023 ەوە لە هەوڵی ئەوەدایە کار لەسەر ئەوە بکات کە هەندێک لەو مۆبایلە کۆنانەی کە خستوێتیە بازاڕەوە بیکڕێتەوە بە پارێکی کەمتر لە کاتێکا کە مۆبایلێکی نوێ ئەخاتە بازاڕەوە باشە ئەمە کارێکی باشە تۆ ئەگەر شتێکی وا تەواو بوو بە ڕاستی و ئێمەش وەکو هەرێمی کوردستان توانیمان ئەم مۆبایلانەمان بگەینینەوە بەدەست کۆمپانیای ئەپڵ ئاسایی بێ بەلامانەوە مۆبایلەکەمان بفرۆشینەوە؟ ئەوە ئەگەر ئەگەر با بڵێین ئەپڵ خۆی ئەو شتە بکات شتێکی باشە بەڵام وەکو وتم هەر کەسێک بیکات با شەریکەکە خۆشی بێ با براندەکە خۆشی بێ تۆ داتای شەخسی خۆت ئەبێ بپارێزی لە ئەکاونتەکانت دەرچی ئەو داتایانەی کە هەتە تەشفیری کەی و ئەو پارچانەی کە ئەترسی مەسەلەن زانیاری لەسەرە ئەتوانیت یانی ئەو پارچانەی لێ دەربێنی یان بیشکێنی یان تێکی بەی بۆ ئەوی دەست خەڵکانێ نەکەوێت کە با بڵێین دوایی بەکاری بێنێتەوە تۆ نازانی ئێستا لە ڕاستیا وایە ئێستا ئەو کۆمپتا کۆمپانیایە ئەو شەریکەیە ئەڵێ من مۆبایلەکەت ئەکڕمەوە بەس تۆ لە لە پشتەوە نازانی چی لەم داتایانەی تۆ ئەکرێت چونکە ئێستا شەریکات هەیە بەڕاستی زانیاری من و تۆ ئەفرۆشنەوە. ئەگەر format یش کرێت دکتۆر؟ ئەگەر format یش کرێتەوە. بەرنامە هەیە ئێستا هیچ لە مۆبایلەکەیا بەڵێ نایهێڵێ بەڵێ یا ئەگەر ئەیگەڕێنێتەوە format یش سەر کرێتەوە سفر و سەر شەریکە بەڵێ هەر ئەیەتەوە بەڵێ داتاکانی؟ ئەتوانرێ بێتەوە بەڵێ باشتر وایە داتاکانت تەشفیر کەی و بەرنامە هەیە توانی ئەو داتانی کە format ی کردووە بیهێنێتەوە و ئەو داتانی کە من باسیەکەم هەندێک شەریکات هەیە بە دوای ئەگەڕێ ئەیفرۆشێتەوە تۆ سەیرەکەی جاری وایە لە شوێنێکی با بڵێین سەیرەکەی ڕێکلامێکە بۆیە حەزی تۆیە تۆ بیرەکەی تۆڵی باش ئەو ئەو ڕیکلامە بۆ من هاتووە چۆن ئەزانم من حەزم لەو شتێ لەسەر هەڵسوکەوتی تۆ ڕۆژانە لەگەڵ ئەو device ەیە لەگەڵ ئەو بەرنامانەیە ئەو زانیارانی تۆ کۆکرێتەوە هی من هی تۆ هی خەڵکانێک لەم area یە لە سلێمانیە کۆکرێتەوە ئەزانن کە خەڵکی ئەم شوێنە حەزی لە مۆبایلە ڕێک حەزی وایە لە دکتۆر. خواردنە حەزی لە جلە ئەگەر بەدوای بۆتە کا بە ڕیکلامی ئۆتۆمبیلێکا بگەڕێیت بەڵێ. هەموو ئەکاونتەکە دەبێ بە ئۆتۆمبیل. بالزبط بۆتەکا بە ڕیکلام و پێتەفرۆشێتەوە کەواتە ئەو زانیاریانەی کە تۆ ڕۆژانە هەڵسوکەوت لەگەڵ مۆبایل device ەکان ئەکەی جا لاپتۆپە جا smartphone ە جا تابلێتە ئایپادە ئەمانە ئەوانی کە سیمکارتیان تیایە ئەوانەی کە تیانە نییە زانیاریەکانی هەمووی خەزنەکرێ هەر هەمووی reuse ئەکرێتەوە شەریکات هەیە بە تایبەتی زانیاریەکان ئەکڕێتەوە یانی تۆ ئێستا لەوانەیە بڵێی باشە من چیم کردووە هەتا داتاکانی من گرنگ بێ هەڵسوکەوتی ڕۆژانی تۆ لەگەڵ ئەو application انەیە لەگەڵ ئەو بەرنامانەیە زانیاری خەزنەکا کە زانیارەکان خەزن کرا ئەبێ بە داتایەک بۆ بۆ کەسێک کە عەتر ئەفرۆشێ کە جل ئەفرۆشێ پێ ئەفرۆشێتەوە ئەڵێ تۆ ئەگەر ئەتەوێت ئەم براندە و سەرکەوتوو بێ لەم area یەیا شەرت نییە شوێنێک بۆ شوێنێک فەرقەکە فەرموو ئەم زانیاریانە بەکار بێنە بۆی بتوانی ئەو ئیشەت نەجاحەت بێنێ. زۆر باشە بۆ ئەو کەسانەی کە زۆر حەز بە گۆڕینی مۆبایل ناکەن و ئەیانەوێ ئەو مۆبایلەی کە پێیانە تەمەنێکی درێژی هەبێت تا چەند تەندروست بەکارهێنانی ئەو مۆبایلە لەوەی وا ئەکات لەوەی تەمەنێکی درێژی هەبێت بۆ نمونە بارگاوی کردنەکەی زۆربەی کات کاتێک کە مۆبایلەکان ئەگۆڕن ئەڵێن ئەوەیە لەوەی کە ئێستا زوو شەحنی دابەزێت من ئەبێت زوو زوو بیکەم بە شەحنەوە لەبەی شەحنەکەی دابەزێت شێوازە تەندروستەکەی چۆنە بۆ ئەوەی کە مۆبایلێک تەمەنی درێژتر بێت و و شەحنەکەی تێک نەچێت و پاتریەکەی بە باشی بمێنێتەوە؟ بەڵێ بە شێوەیەکی گشتی بارگاویکردنی مۆبایلەکان ئەگەر بە شێوەیەکی تەندروست و سەلامەت بیکەیت لەبەرئەوەی ئەو باتریە زەمەنی هەیە زەمەنی بەکارهێنانی هەیە ئەتوانی کاتێکی زۆرتر بیڵیتەوە بۆ نمونە ئەو کاتی کە پێویستە شەحنیکەی لەبەر چاوتا بێ لە ینی لەبەر چاوی ئەو کەسانەیە بێ کە هاتوچۆکەن لەو شوێنەیە بۆی لە شوێنێکا نەبێ چەپەک بێ وابێ کە بتوانیت لەژێر چاودێریا بێ ئەمە یەک دوو ئەو کاتی کە پێویستە ئەوەنە شەحنی کەرەوە تۆ مۆبایلێک ئەزانیت بە یەک سەعات بە دوو سەعات بە سەعات و نیوێک شەحنە بێتەوە پێویست ناکا شەش سەعات حەوت سەعات دە سەعات لە ژێر شەحنا داینێ ئەمە بۆ خۆی موددەی پاترەکە کەمەکاتەوە زایدەن گەرمیەکە ئەو گەرم بوونە ئیحتیمالە زەرەری لێ ئەیات وە هەروەها باشتر وایە لە ڕۆژا بێت کاتی خەو و ئیسراحەت نەبێ و بەجێ بێڵی بە ئیهمال یا ئەو شوێنی کە تۆی تیا نیت مۆبایلەکەت تیا بەجێهێشت بێ بە خۆی لە حاڵەتی نۆرمەڵا ئەو شەریکاتانە کە پاتری دروست دەکەن حسابی وایان بۆ کردووە کە تۆ زۆریش بیکەی بە شەحنەوە زەرەری لێ نەیات با بڵێین circuit ێکی backup ی تایە کە گەر لە حەدی خۆی زیاتر شەحنی کردەوە ئیتر بیوەسێنێ بەڵام حاڵەت هەیە تۆ مۆبایلەکە لە دەست کەوتۆتە خوارەوە قەتعێکی تێکەوتووە short ێکی تایە گەرم بووە ئەمانە لەوانەیە ئەو circuit ە ئیش نەکا ئەو کاتە زیا لە حەدی خۆی ئینێرجی وەرەگرێ با بڵێین بارگاویە بێ گەرمە بێ کە گەرم بوو ئەبینین ڕۆژانە لە یوتیوب لە سایتەکانی تر بینین مۆبایل ئەتەقێتەوە بەدەست خەڵکەوە مۆبایل گڕ ئەگرێ یا هەندێک جار ئەچی ئەچی بۆ لای کەسێک بە حسابی خۆی موسەڵیحە یان چاکێکات و سێرەکەی مجەففێکی کردوتە سەر مۆبایلەکە بە حسابی خۆی وینەکەی بۆ لێکاتەوە شاشەکەی بۆ لێکاتەوە سێکی بەدەستیەوە تەقێتەوە بۆ لە بەروی ئەو مجەففەیە گەرمیکی زۆر heater ی تایە ئەو گەرمێ زۆرە ئەی لەو باتریە پاتریەکە شەحنی شەحناتی تایە بارگەی تایە یەکسەر بە دەستیەوە تەقێتەوە گڕەگرێ و ئەمە هەموومان بینیمان یانی بینین ڕۆژانە ئەگەر ئەمانە بکەیت و بەپێی پێویست باشتر وایە کە بۆ نمونە هەندێک براند هەیە خۆی پێتەڵاڵێ مەیەڵە شەحنی مۆبایلەکەت لە 20 دابەزێ لە هەشتا سەرکەوێ بۆی life life cycle ی با بڵێین مۆبایلەکە زیاتر کەی ئەوە توانی بۆ نمونە ئەگەر دوو کەس دوو کەس هەمان مۆبایل بەکار بێنن یەکێک بە شێوەیەکی تەندروست بەکاری بێنێ ئەتوانێ بۆ ماوەی سێ ساڵ چوار ساڵ بیهێڵێتەوە پاترێکەی ئەوی تریان ئەگەر زۆر زیاتر هەیە هەیە ڕۆژی دوو جار مۆبایلەکەی شەحنەکاتەوە سێ جار مۆبایلەکەی شەحنەکاتەوە بە تایبەتی گەنجان و هەرزەکار و ئەمانە لەبەرەوەی زۆر لە تۆڕە کۆمەڵایەتەکانە بەشدارە بن سەیرکەی دایمە شەحنی دابەزێ و بەڕاستیش سەقافەتی بەکارهێنان زۆر زۆر گرنگە من پێویستم بە وایفای نییە پێویستم بە بلوتوز نییە، پێویستم بە GPS نییە، پێویستم بە cellular نییە، ئەمانە توانی هەمووی deactive کەی بیان وەستێنی تا ئەو کاتی کە پێویستە پێ بێتەوە چونکە ئەمانە بۆ خۆی بەردەوام لەگەڵ ئەو tower انە لەگەڵ ئەو access point انی دەوروبەرەکانیان پەیوەندی یەکەن یان زۆری application انی کە لە مۆبایلەکەیا هەیە. زۆری application ەکان لە back end ی مۆبایلەکەیا سەیرەکەی تۆ هەندێ بەرنامە هەیە بۆ یەک جار بەکارهێناوە ڕەفیقێک وتویەتی وارە با ئەم بەرنامەیە تاقیکەینەوە تاقی کردۆتەوە ئیتر دوو ساڵە لەناو مۆبایلەکەتا هیچیشی پێ نییە توانی ڕیموڤی کەی یان على الأقل block ی کەی بیوەستێنی بۆی شەحنی لێ نەبا وە هەروەها هەندێ جاریش ئەتوانی ڕوون بە پێی شاشەکە بە پێی پێویست ڕووناک کەیت و دینکەی یعنی ئەمانە واکە کە کاتی زۆرتر بتوانی ئەو مۆبایلە بەکاربێنی و ئەو پاتری کە لەسەرێت زۆر باشە. واگەریش باشترە ئەو ئەو پارچەی کە ئەیگۆڕی لە هەر مۆبایلێکدا یا ئەو charger ی بۆ بەکارێنی هی هەمان براند بێ هەمان ئەو ئەوە بێ کە تەوسیە کراوە پێت وتراوە بۆ نمونە بە charger ێکی 20 ئەمپێری 20 واطی ئینەکەت چارج کەرەوە باشترە بەو بەو ڕێنماییە بڕۆی ئەتوانی. کاتی زیاتر بیت بە مانەوەی مۆبایلەکە. زۆر باشە هەموومان کە ئامێرێکی تازە ئەکڕین بە تایبەتی ئەوانەی کە بارگاوی ئەکرێنەوە و پاتریان هەیە پێمان ئەوترێت هەنێ جار بۆ ماوەی شەش سەعات هەنێ جار بۆ ماوەیەکی زۆرمان پێڵێن لەوەی کە بۆ یەکەم جار بیکەین بە شەحنەوە بەڵام لێرە و لەوێش بیستومانە ئەڵێن ئێستا پێویست ناکات هەرچ کاتێک کە مۆبایلەکەت بوو بە لە سا یاخود ئەو ئامێرە بوو بە لە سا ئیتر پێویست ناکات بارگاوی کەیتەوە دەریکە لەسەر شەحنەکە کەواتە ئێستا ڕێگا باشەکە کوامەیە لەوەی کە ئێمە بیکەین بۆ ئەوەی کە زیان بۆ ئامێرە نەگات ڕێگا باشەکە کوامەیە ئەوەیە کە شەحنی کەینەوە بۆ ماوەیەکی زۆر یان کە full بوو ئیتر وازی لێ بێنین کە پڕ بوو. بەڵێ خۆی default ی یانی تەبعی ئەوەی کە دانراوە لە شەریکات هەندێ شەحن ئەکرێتە ناو مۆبایلەکەوە بۆی ئەو کاتی کە ئەیکڕیت بتوانی بۆ یانی بۆ فەترەیەک بەکاری بێنی بەڵام باشتر وایە بیکەی بە شەحنەوە هەتاوەکو 80% هەتاوەکو یەکەم جار لە سا سەیش بڕوا کێشە نییە بەڵام ئەوە زۆر غەڵەتە بڵێی شەش سەعات و هەشت سەعات و دە سەعات هیچ پێویست بەڵام ئەوە زۆر زۆرە. بەڵێ بەڵێ ئەوە شتێکە یانی تۆ لە دەمی منەوە بیستوتە ئەو لە دەمی ئەوە بیستوێتی و شتەکە بۆ بە باو لە ناو بازاڕە کاری پێکرێ بەڵام خۆی تر کە گەیشتە 100% تەواو خۆی measure ی لەسەرە پێت ئەڵێ ئەڵێم باتری 100% شەحن بۆ تۆ پێویست ناکا وە ناو بەناویش ئەتوانی بۆ نمونە مانگێک سێ مانگ جارێ بەتاڵ بەتاڵی کەیتەوە full full ی کەیتەوە بەڵام نا زیاتر ئەوەیە کە تۆ ڕۆژانە نێڵی 20% دابەزی خۆی گەر دیقەت بی کە گەیشتە 20% یەکسەر سوورە بێ دیقەتە داوە چێتە سەر خەتێکی سووریانیەوە باش نییە باشتر وایە 20% بیهێڵیتەوە و 80% maximum ەکەی بێەوە ئێستا هەندێک براندیش هەیە خۆی option ی یاویدەتێ ئەڵێ بیخەرە سەر 80% تر 80% زیاتر وەرناگرم. هەرچەند بە شەحنەوە بێت وەری ناگرێت. بەڵێ وەری ناگرێت لەبەرئەوەی خۆی یەکسەر block شتێکی باشە دکتۆر ئەوە؟ بەڵێ شتێکی زۆر باش ئەوە شتێکە کە توانی با بڵێین ئیسفادەی لێ بکەی بۆ مانەوەی زیاتری ئەوە و باشتر وایە ئەو کاتێک کە تۆ مۆبایل بەکارەهێنی بەڕاستی بە شەحنەوە نەبێت چونکە تۆ لە یەک کاتا charge یەکەی لە یەک کاتا charge ی لێبەی و هەندێک جار ئێستا بینین بۆ نمونە بە تایبەت گەنجان لە ناو ڕەفیقۆمانەیا ئەڵێ دەی personal hotspot ەکەتم بۆ بکەرەوە ئینتەرنێتەکەی بۆ دوو سێ ڕەفیقی کردۆتەوە ئەوان بەکاری ێنن تۆ مۆبایلەکەت بەکارێنی بە charge ەوە سەیرەکەی مۆبایلەکە گەرمە بێ ئەم مۆبایلە کە گەرمە بێ زەرەر لە با بڵێین پاترێکەی ئەیە. کەواتە بەکارهێنانی ئەنتەرنێتەکەی من لەلایەن دوو سێ هاوڕێمەوە ئەوەش کاریگەری لەسەر مۆبایلەکەی من هەیە؟ بەڵێ کاریگەری هەیە بۆی کە زیاتر شەحنەکە دابەزێنێ زووتر مۆبایلەکەت گەرمە بێ. ناڵێم زەرەرێکی وای هەیە کە لەوانەیە مۆبایلەکەت یەکسەر تێکبا بەس خۆت ئەزانی هەر عادەتەن یەکسەر ئەزانی کە گەرمە بێ هەستی پێ ئەکەی ئەم گەرمی ئەگەر بەردەوام بێ سەیرەکەی زەرەرە لێیە یا لەبەر گەرمیکی زۆرا داینەی لەبەر هەتاوا داینەی لە شوێنێکا با بڵێین عادەتەن مۆبایل لە شوێنێکا بێ کە نە شێدار بێ نە گەرمی زۆر بێ لە ناو سەیارەیا بەجێ نەهێڵی ئەمانە زۆر زۆر باشن یانی باشتر مۆبایلەکە ئەهێڵێتەوە. بەکارهێنانی دوو سیمکارت یان سیمکارتی ئینتەرنێت ئەمانەش زیان ئەگەیەنێ بە مۆبایلەکە؟ لە ڕاستیا خۆی تەکنەلۆجیا بەردەوام لە گۆڕانکاریایە ئەتوانی بڵێی زیاتر شەحنێ لێ با بەڵام زەرەر یانی وەکو زەرەر زەرەری نییە لەبەرەوەی ئەو شەریکەیە بە تایبەت ئەوانی کە براندی باشن تێستی ئەوانە ئەکەن یانی بە چەند تەجروبەیەکا ڕوا وە لەلای خۆیان تەجروبە ئەکرێ و تێست ئەکرێ ئینجا ئەخرێتە بازاڕەوە و feedback ی خەڵک وەرەگرنەوە لەسەری ئەنجا قەرارێن لەسەرەوەی ئایا ئەمە دوو سیم کارت بێ یا eSIM بێ یان ئەوە بێ زەرەری نییە بەڵام وەکو وتمان زۆری بەکارهێنانی مۆبایل مودەیەکی زۆر شەحنت زووتر لێ با و پێویستت بەوە هەیە بارگاوی زیاتر بکەیتەوە و هەندێ جار ناچارە بی بۆی کە تۆ پەنا بەری بۆ ئەوی کە بە لاپتۆپێک شەحنێکەیتەوە یا بە سەیارە شەحنێکەیتەوە بە کە ناچار بووی شەحنی پێ نەما لە شوێنێک تەکلیفەکەی ئەچی بە شاحینێکی خراپ شەحنێکەیتەوە لەوانەیە شاحینێ short ێکی تیا بێ زەرەر لە مۆبایلەکەت device ەکەی تۆ. باشە دکتۆر بە دەرفەتی زانم باسێک لە ئەنتەرنێتیش بکەین پێشکەوتنێکی بەرچاوی بەخۆوە بینیوە پێشتر ئەگەر ئەم سلێمانیە بە نمونە بێنینەوە لە سەنتەرەکان یان شوێنە گشتیەکان کە کارێکی زۆر تایبەت و پێویستیان هەبوایە ئەنتەرنێتیان هەبوو بەس دواتر هاتە ناو ماڵەکانەوە بەڵام ئێستا هاتوتە ناو مۆبایلەکانمان و لە گیرفانمانایە کاریگەری لەسەر ژیانمان چییەوە؟ لە ڕاستیا کاریگەری ئینتەرنێت دوولایەنەیە وەکو هەموو شتێکی تر یانی لایەنی positive و advantage ی هەیە لایەنی negative یشی هەیە positive ەکە ئەوەیە باسمان کرد ئەگەر تۆ بۆ ئەو شتانی کە پێویستی پێیەتی بۆ ئاسانکاری ئیشی ڕۆژانەت بەکاری بێنی ڕۆژی چەند سەعاتێک سەعاتێک دوو سەعات نیو سەعات بەپێی بەپێی پێویستی ئەمە بەڕاستی ئاسانکاری زۆر بۆ کا کاتێ زۆر بۆ گێڕێتەوە و واکا کە ئیسراع بە عەمەلیەکانەکەی یانی ئێستا هەر بۆ نمونە باسکەین تۆ application ە هەیە ئەتوانیت search ێکی پێ بکەی لە جیاتی خۆ دانیشی چەند کتێبێ بخوێنیتەوە لەوانەیە دوو ڕۆژ سێ ڕۆژی پێ بچێ هەتا نەسێکە نووسیتەوە تۆ ئێستا وات لێ هاتووە ژیری دەستکرد یارمەتیت هەیە بە پێنج دەقە توانی نەسێکی کە خۆت پێویستی پێیەتی بۆ بەرنامەیەک ئامادەیەکەی بۆ سیمینارێک بە پێنج دەقە زانیاریی باش دەیاتی ئەمە زۆر زۆر باش ئەمە لایەنە باشەکەیەتی ئەتوانی بۆ شتی تەندروستی بەکاری بێنی ئەتوانی بۆ کەش و هەوا ئەتوانی بۆ یعنی بۆ زۆر شت بەکاری بێنی کە. ئیشی ڕۆژانەت ئاسان ئەمە وەکو لایەنە باشەکەی. ئەمە وەکو لایەنە باشەکەی. وەکو لایەنە خراپەکەشی کە ئەبینین خەڵکێکی ئێستا وای لێهاتووە لە مناڵی دە ساڵیشەوە مۆبایلی پێیە ئەمە بۆ خۆی ئەمە بۆ خۆی لە لایەنی security و سەلامەتیەوە زۆر زەرەری هەیە لە لایەنی ئیجتیماعیەوە زۆر زەرەری هەیە عیلاقاتی کەم کردۆتەوە وای لێهاتووە کە یانی با بڵێین عیلاقاتی ئیجتیماعی کەم کردۆتەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتەکانەوە تۆ توانی پەیوەندی بە منەوە بکەی بەس سەردانم ناکەی من سەردانی تۆ ناکەم ئەمە بۆ خۆی وایە لە ڕووی تەندروستیەوە زۆر بەکارهێنانی مۆبایل تووشی کێشەی چاو دەکا، کێشەی فەقەرات دەکا، تووشی ئەو خەلایانەی مێشک گەرمە بێ یەعنی بۆی هەیە تووشی هەندێک نەخۆشی ببی لە دوورمەودایە کە لە ڕێگەی ئەو شەپۆلانەوە کە هەیە لە دەوروبەرمان و لەو tower انەوە کە دەرەچێ و لە مۆبایلەکەی تۆ کە وەڵام بدرێتەوە ئەمانە بەڕاستی زۆر بەکارهێنانی هەموو device ەکان نەک هەر mobile phone چ ئایپاد بێ چ تابلێت بێ وا کە کاتێکی زۆرە لێ کوژ یانی بە تایبەت گەنجان سەیرەکەی تەلەبەیە مەفروزە بخوێنێت مەفروزە هەوڵ با لەگەڵ دەرسەکان یا کەچی کاتێکی زۆری لەسەر ئەوە کوژێ کە با بڵێین پێویست نییە. دکتۆر تۆ باست لە لایەنە باشەکانی کرد بەڵێ. کەواتە ئەمە لایەنی باشی زۆر زۆرە بەڵام تەنیا پێویستی بەوە هەیە کە تەوعیە بکرێن. هۆشیار بین کە بەڵێ. چۆن بەکاری بێنین. لایەنی باشی ئەگەر بە بتەوێت یانی نەک ئەتوانی. ئەوەی کە برادەرێک لە ترافیکا خەریکی مۆبایلەکەی بوو خەریکی ئەنتەرنێت و خەریکی چات کردن مرورەکە پێ هات پۆلیس هاتوو پێ هاتوو بێ زەحمەت بۆ بە سەوز بەتەمای چی بکەی؟ بەڵێ ڕاست هەرەوە نییە زۆر کات یعنی ئێستا ببینە لە بەرنامەکانە سەیرەکەی لە بەعزێ وڵات traffic light یان دروست کردووە تایبەت بۆ ئەو کەسانەی کە ڕۆژانە خەڵک هەیە ئەکەوێتە ناو چاڵەوە قاچی لە شت ئەگیرێ ئەکەوێتە سەیرەکەی ژینی قیتارە ئەکەوێتە ئەوێەوە ئێستا وایان لێکردووە traffic light ەکان لەگەڵ گڵۆپە سوورەکانە لەسەر عەرزەکەش گڵۆپیان داناوە بۆی ئەو زەلامە کە ئەڕوات خۆی نەکێشێ بە زەلامێکی کە سەیارەیەک لێی نەیە جادەکە وشیاری ئەکاتەوە یانی سەیرەکەی traffic light ی زیرەک دانراوە بۆ کەسانی کە زۆر خەریکی مۆبایلەکانیان بە ڕێگەوە ئاگای لە دەوروبەرەکەی و لەسەرەوە نییە بەس چاوی لە مۆبایلەکە و خوارەوە بینێ لە خوارەوە لەسەر بە گشتی هۆشیاری تاکی کورد چۆنە لە ڕووی بەکارهێنانی ئامێرە زیرەکەکان و بە تایبەت مۆبایل؟ بەڕاستی ئەگەر بتەوێت چ کورد بێ و چی هەموو وڵاتانی تر بێ چ نەتەوەکانی تر بێ بەدەست خۆتە بەڵام بەداخەوە ئۆی ئەیبینین بەڕاستی زۆربەی زۆری بۆ شتی تەرفیهی بەکارێنێ من بەیانی لە لای خۆمەوە وای ئەبینم خەڵکێک هەیە یعنی نوخبەیە خەڵکێک هەیە باشە بەکارێنێ بۆ ئیشی ڕۆژانەی بۆ ئاسانکاری لە ژیانیا بۆ کەمکردنەوەی با بڵێین هات و چۆ بۆ پەیوەندی کردن بۆ ئەمانە بەکارێنێ جوابی ئیمێڵەکانی پێ هاتەوە بۆ بزنسێک بۆ ڕیکلامێک بۆ ئیشەکەی بۆ ئەمانە باشە هەندێکیش هەیە بەداخەوە بەس بۆ تۆڕە کۆمەڵایەتەکان بەکارێنێ بۆ تەشهیر بەکارێنێ بۆ شتێک بەکارێنێ کە بەڕاستی ئەکرێت ئەمانە هەمووی بگۆڕی بە زۆرینە چۆنە دکتۆر بەڕێزتان لە ناوەندێکی ئەکادیمیان بەڵێ. چی ئەبینن لە گەنجان لە خوێندکارانی زانکۆ چۆن مۆبایل بەکارئەهێنن؟ بەڵێ ئەوەی کە ئێمە ئەیبینین لە لە ستافی ئەکادیمی باس کەین زۆر زۆر یانی جێگەی خۆشحاڵیە کە مامۆستایان و کە پسپۆڕەکان و ئەکادیمیان و ئەوانە بەکارێنن بۆ research بەکارێنن بۆ خوێندنەوە بەکارێنن بۆ ئامادەکردنی سیمینارێک بەکارێنن بۆ ئامادەکردنی وانەیەک ئەمانە زۆر زۆر باشە و ئێمە بە پێی توانای خۆشمان خوێندکارەکان ئاگادارەکەینەوە لەوەی کە چۆن بەکاری بێنن و چەنە سوودی لێ بینن چۆن وا بکەن search ی پێ بکەن بۆ ئەوەی کە مادەیەکی دراوەتێ بەڵام بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ئەڵێم یانی لەوانەیە گەنجیش هەیە زۆر زۆر بە باشی بەکارێنێ بەس بە شێوەیەکی گشتی لە چینی گەنجانە بەڕاستی زۆر دڵخۆشکەرە نییە وەلەو هەندێک گەنج هەیە ئێستا وەکو بزنس ئەتوانن بۆ نمونە سوودی لێ وەربگرن و بزنسێکی بچکۆلەی خۆیان داناوە دوکانێک مارکێتێکیان داناوە ئەتوان ڕیکلام بکەن و پارەی پێ پیاکەن ئەمەش زۆر زۆر باشە بەڵام بەعام لە تەمەنی سەیرەکەی دە ساڵیەوە بۆ 18 ساڵی و بۆ 20 و بۆ 22 ساڵی لەو تەمەنە بەڕاستیە بێ دایمەن ڕۆشنبیر بکرێن دایمەن ئاگادار بکرێنەوە لەوەی کە ئەمە خطورەتی هەیە من دایمەن بە خوێندکارەکان ئەڵێم ئەڵێم کاتێک ئەزانی چوار ساڵی زانکۆت ڕۆشتووە دوو شت ئیسفادە لە ئینتەرنێت نەکردووە یانی هەوڵ بە من ناڵێم شتی خۆشی پێ مەکە لەوانەیە حەزکەی game ێکی پێ بکەی زۆر ئیعتیادیە بەس کەی پێی بکە ئەو کاتەی سەعیەکانت تەواو کردبوو خوێندنەکەت تەواو کردبوو ئیسفادی تەواو لێن کردبوو قەی چێکە ئەتوانی کاتێکیش بی بە ئیسراحەت و لەگەڵ هاوڕێکانتا قسەی پێ بکەی ئەمە ئاساییە بەڵام نەک تۆ بچی شتە تەرفیهەکان هەمووی تەواو کەی دوایەوە شەکەت بووی سەعیەکەت بۆ کاتی سەعیەکەت ماوە سەعیەکەت بۆ ناکرێ. زۆر باشە با بێینەوە سەر سیستمی مۆبایل لەگەڵ ئەوەی کە باسمان لەوە کرد کە ڕۆژ بە ڕۆژ تەکنەلۆژیا بەرەو پێشەوە ئەچێت و سیستمەکانیش ئەگۆڕێت تا چەند پێویستە کاتێک کە version ێکی تازەیەت بۆ مۆبایلەکان ئەو ئاگاداریت ئەیاتێ تا چەند پێویستە update ی کەینەوانێ بۆی لەسەر ئەو version ە تازەیە بڕۆین بەڵام هەندێ مۆبایلیش هەیە لەبەرەوەی کە مۆبایلەکان ماوەی بەکارهێنانیان زۆر دوور و درێژ بووە هەندێ جار ئەو version انە قبوڵ ناکات کەواتە چی بکرێت؟ بەڵێ لە ڕاستیا هەر version ێکی تازەی operating system ەکە کە ئەداتێ بۆ update کردنەوە بۆ خۆی باشیەکە لەبەروی لە version ە کۆنەکانە بینراوە کە بۆ نمونە bug ێک هەیە یا خەلەلێک هەیە یان نوقسانیەک هەیە ئەمە بە feedback ئەڕواتەوە بۆ ئەو بۆ ئەو کۆمپانیایە بۆ ئەو شەریکەی کە ئەم product ەی دروست کردووە خەڵکانێکی زۆر شارەزا پێ ئاگاداریان ئەکەنەوە لەوەی کە ئەم خەلەلە هەیە ئەویش یەت لەسەر ئەساسی ئەو خەلەلە عیلاجێک دانێ و ئەیکاتە version ێکی تازەی software ەکەوە ئەیات بە بەکارهێنەرەکانی تۆ گەر بتوانیت software ەکەت update کەیتەوە ئەمە زۆر باشە و لەو کێشانە نەجات هەبێ هەم لە ڕووی security ەوە هەم لە ڕووی ئەوەی کە مۆبایلەکەت یا device ەکەت تووشی کێشە نابێ و ئەوەش بۆ خۆی کە مۆبایلە کۆنەکان ئێستا تۆ ناتوانی update یان کەیتەوە هۆکارەکەی لەوانەیە مەسەلەکە بزنسە ئەیەوێت ئیجبارێکا بۆی کە تۆ مۆبایلێکی حەوت یا هەشتی کۆنێ پێماوە ئیجبارێکە کە تۆ فڕێ بیت و بێی پانزەیە بکڕی یا شانزەیە بکڕی هەتا هەتا سەر هەر بەکاری نێنی و زۆرێ لێکا کە تۆ با بڵێن update نایاتێ ناچاری هەر بۆ شتی بەسیت با بڵێن بەکاری بێنی یان هەر یانی کە کەڵکانێکی بەتەمەن هەن بەکاری ئێنن بەس بۆ call و ئەمانە بۆ ئەوانە باشە بەس بۆ بەکارهێنانی وەکو software و application و update باتێ و لەگەڵ بابزان بڵێن تەکنۆلۆجیایە بیت و لەگەڵ زانیاری ڕۆژابی ئەوانە ناتوانانی لەوە بەردەستی بەڕێز. دەست خۆش بە دکتۆر گیان سپاس بۆ سپاس بۆ تۆ زانیاریەکانت. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زۆر زۆر سپاس خۆشحاڵ بووین زۆر سپاس. دکتۆر پێی وتین کە نابێت مۆبایلەکەمان بۆ ئەوەی کە تەمەنێکی زیاتری بەڵێ. هەبێت بارگاویکردنەکەی لە 20 دابەزێ و لە 80 سەر بکەوێت و application انەی کە زیادەن پێویستمان پێی نییە کە ڕەنگە بیانسڕینەوە یەک لە جار بەکارمان هێنابێت بیانسڕینەوە ئیشمان بەمە نییە بیسڕینەوە و هەندێک جار پێویستمان بە وایفای، بلوتوز و هەندێک شتی دیکە نییە لە مۆبایلەکەمانە کە کراوەتەوە کە ئەمە کار لەسەر مۆبایلەکەمانەکات کار لەسەر گەرمبوون و کەمبوونەوەی تەمەنی مۆبایلەکەمانەکات ئەمانە لەو کاتەیە بەکار نەهێنین. دووبارە سوپاس سوپاس بۆ زانیاریەکانت.